سیستەما نوێیەکەی موچە کە حکوومەت بە چاکسازی ناوی دەبا. ئەمڕۆ بەشێکی بەرچاو لە پۆلیسەکانی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی گەرمیانی لە باشێری کەلاری ناوەندی داری گەرمیانی هێنایە دەنگ و ئەوان سایدێکی ڕێگەی کەلار بۆ سلێمانیشیان داخست. ئێمە داوای هیچی زیاد و هیچی خراپ لەم حکومەتە ناکەین، بە حکومەتی خۆشمان دەزانین، هیچ دەستێکیش نییە لە پشتمانەوە. ئێمە داوای ئەوە ئەکەین کەوا بۆ فەرخی ئێمە و زێرەوانی و ئاسایشەکرێت. ئێمە گەرەکمانە موچەکەمان بدەن. ئێمە کارمەندانی بەرگری شارستانی 24 سەعات هاین لە ئینزارە، شەوی وایە سەعات یەک، دوو، سێ، هەر کاتێ تەلەفۆنمان بکەن، هەر ماڵە بسوودێ، هەر سەیارە بسوودێ، ئێمە ڕاستەوخۆ بە بێ دواکەوتن هاینە سەر ئاگرەکە و کۆنتۆڵی ژەکانەکەین و داوای حەقی خۆمان زیاد داوای هیچ شتێکی تر لەم حکومەتە ناکەین. هیوادارین حکومەت بێتە دەمانەوە، بەڕاستی ژیان بۆ شێوێ ناڕێتەڕێەوە. خەڵک کرێچیە؟ خەڵکی جارە، خەڵک مناڵی قوتابخانە هەیە، خەڵک حاڵی خراپە، چوار پێنج مانگە موچەی وەرنەگرتووە، زۆر بێزارە. بەسیترین شت و سەرەتاییترین شتی ئەم خەڵکە ئەم موچەیە. یعنی ئەگەر موچەکەشی پێنەدەی چۆن بژی؟ هیچ بژێ و هیچ شوکارێکی تری نییە. پۆلیسەکانی بەرگری شارستانی زۆرجە خێردەسەر داوایەک دەکەنەوە کە ئەویش ئەوەیە نابێ بە هیچ شێوەیەک جیاوازی بکرێ لە نێوان موچەخۆرانی سەر بە وەزارەتێک کە ئەویش وەزارەتی ناوخۆیە. وەڵای مەسلەی داواکاری کارمەندەکانمان داوایکی ڕەواوی و ئێمە پاڵپشتیان لیەکەن و پشتگیریشیان لیەکەین لەبێ خاڵە سەرەکیەکەی ئێمە ئەوەیە لە ناو وەزارەتی ناوخوا جیاوازی نەکرێ. مەسەل لە هەندێک بەڕێبەرایەتی موچەکانیان فول وەرەگرێ و لە هەندێک ئێمەش موچەکانمان سێ لە سەر یەک وەرەگرێ. بۆیە ئێمە پاڵپشتی خۆمان نەخەینە پاڵپشتی هەموو ئەو بەڕێبەرایەتانی لە قەزا و نەحیەکانی تر چوونەتە سەر جاتە و خۆپیشاندانەکەن. پێدەچێ بایکۆتکردنی دەوام و خۆپیشاندانی کارمەندانی وەزارەتی ناوخۆ بە جلی سەربازیەوە پەیامێک بێ بۆ حکوومەت کە ئەوان وەک چۆن بەو جلەوە پارێزگاریان لە حکوومەت کردووە ئێستا جیاکاری لە حکوومەت قبول ناکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.